سڵاو، من ناوم ئاسۆ نادریە. لەم ڤیدیۆ شێوازی بەکارهێنانی وێب فۆنتە کوردیەکانی وێبچن ڕوونەکەمەوە کە لەلای هەندێک بۆتە جێی پرسیار و پێیان وایە بەکارهێنانیان شتێکی دژوار بێ، بەڵام لە ڕاستیا بە پێچەوانەیە و زۆر ئاسانە بەکارهێنانیان. جا دەست پێ دەکەین. پێش هەموو شتێک پەڕێکی بەتاڵی HTML دروست دەکەین. لە نێو پەڕەکە پاراگرافێک دروستەکەم کە کلاسێکی هەبێ بە ناوی دەق. لە نێو ئەو پاراگرافە هەندێک لە ڕاستە پاراگرافێک تریش دروستەکەم، چونکە دەمەوێت ئەو نووسراوەمان هەبێت بەبێ ئەوەی فۆنتەکەی لەسەر بێت. زۆر چاکە، پەڕەکەمان پاشەکەوتەکەین و لە وێبگەڕدا چاوی لێ ئەکەین. وەکە بینین هەردوو پاراگرافەکەمان دەرکەوت و هیچ جۆرە کاریگەریەکیان لەسەر دانەنراوە تا ئێستا بە فۆنتی بنەڕەتی وەبگەڕەوە پیشان نەدرێن. ئێستا دەبێ فۆنتێک هەڵبژێرین. من فۆنتی یونی قەیدار ئیبراهیم هەڵبژێرم کە بە ڕوونووسکردنی بەستەری فۆنتەکە دەست پێ ئەکەین. ئەو بەستەرێکی ڕوونووسمان کرد لە نێو تاگەکانی head، تاگی کردنەوەی head و تاگی داخستنی head دادەنرێت. گرینگە کە لێرە بێ، گەر لە دەرەوەی ئەو دوو تاگە دایبنیت ئەو کاتە دەرناکەوێت. هەنگاوی یەکەمدا ئەمەوێت ئەم فۆنتە سەرانسەری پەڕەکە بگرێتەوە، هەموو پەڕەکە بگرێتەوە، هەردوو پاراگرافەکە بگرێتەوە و هەردوو پاراگرافەکە بە هەمان فۆنتەوە پیشان بدرێن. بۆ مەبەستەش لەسەر تاگی body دایدەنین. پێش هەموو شتێک تاگەکانی تاگی کردنەوە داخستنی ستایل دەکەمەوە، دەنووسم. وەک دەبینیت من لێرە ئاماژە بە پێناسەکردنی تاگەکە نادەم، چونکە لە HTML 5 مەرج نییە لەسەر شێوازی کۆن بنووسرێت، دەکرێت بەم شێوازە بنووسێت و دروستە و هیچ کێشەیەکی هەڵەی کۆ دروست ناکات. ئێستا تاگی body دەنووسین. لە نێو تاگی body font family دەنووسین. بە دوو شێوە توانین ناوی فۆنتەکە وەرگین. ناوی فۆنتەکە یەکەم شت زۆربەی کات ئەو فۆنت ئەو ناوەیە کە لێرە لەگەڵ بەستەرەکە دەرکەوتووە، بەڵام بۆ هەموو فۆنتێک ئەم شێوازە دروست نییە. بۆیە شێوازی باشتر و دروستتر ئەوەیە کە سەردانی فۆنتەک پەڕەی فۆنتەکان بکەیت و لەوێ کلیکیتە سەر نمونەی فۆنتەکە، کلیکی ڕاست کەیتە نێو پەڕەکە، دواتر ئەو ناوە ڕوونووس بکەیت کە لێرە دەرکەوتووە، چونکە ئەو ناوەی کە لێرە دەرکەوتووە هەموو کات دروستە. پاشان ئەو ناوە لێرە دادەنین. ڕاستە پێش بەردەوامبوون بە هەستی پەڕەکەیشمان بگۆڕین کە نووسینەکەمان بە دروستی دەرکەوێت. پاشەکەوت یەکەم، دواتر هەمان پەڕە refresh ەکەم. وەکە بینین ئێستا فۆنتەکە لەسەر هەردوو پاراگرافەکە دەرکەوتووە، بەڵام ئێستا دەمەوێت ئەو فۆنتە تەنیا لەسەر ئەم پاراگرافە، واتە پاراگرافی یەکەم کاریگەری هەبێت یان دەرکەوێت، یان نووسراوەکان بۆ فۆنتە دەرکەون و بەڵام پاراگرافی دووەم بە فۆنتێکی تر کە لە نێو ماڵپەڕەکەدا ئاماژەت پێدا بێ بە شێوازێکی تر ئەو فۆنتە بگرێتە خۆی. جا بۆ ئەو فۆنتە لەسەر پاراگرافی یەکەم دابنین کە کلاسی دەقی هەیە، ئاماژە بە کلاسەکەی دەکەین. ترارم دێڕە دەهێنم و لێرە دایدەنێم. پاشەکەوتەکەین سەگەر refresh ێکین دەبینین تەنیا پاراگرافی یەکەم فۆنتەکی لە خۆ گرتووە یان شێوازی فۆنتەکی لە خۆ گرتووە، پاراگرافی دووەم لە خۆی نەگرتووە. جا وە شێوازی بەکارهێنانی وێب فۆنتە کوردیەکانە لە وێبچن.